ئافرەتێکی سعودی دەڵێ لە ساڵی 1970 شوم کردە گەنجێکی ئیماندار، لەگەڵ باوک و دایکیدا دەژیاین، ژیانێکی خۆشمان بوو. لە ساڵی دووەمدا دوای ساڵێک خوای گەورە کچێکی پێمان بەخشی ناومنانا ئەسما. ژیانمان زۆر خۆش بوو، پیاوەکەم دەوامی هەبوو، قەدەری خوا دەوامەکەی دوور کەوتەوە بۆ شوێنێکی دوور، هەفتەیە لە ماڵ بوو، هەفتەیە لە دەوام بوو. کچەکەمان تەمەنی گەشتە 4 ساڵ، واتە ساڵی گەشتە ساڵی 1974. لە مانگی ڕەمەزاندا پیاوەکەم بۆ ماڵ دەگەڕایەوە، تووشی ڕووداوێکی هاتوچۆ بوو، گەیانیانە نەخۆشخانە، بێهۆش بوو، هۆشی نەبوو. دکتۆر وتی 95%ی مێشکی لە کار کەوتووە، 95% مێشکی لە کار کەوتووە، هیچ ئومێدێکی چاکبوونەوە نەماوە، مردوویەکە، بەڵام تەنها ڕۆحەکەی دەڕوا و دێت و هەناسەکەی دێ و تەواو، هەر ئەوەندەیە، هیچ ئومێدێکی چاکبوونەوە نەماوە. دەڵێ ڕۆژگار ڕۆشت، پیاوەکەم هەر بێهۆش بوو، دکتۆر هیچ ئومێدێکی خێری پێ نەداین، 95% مێشکی لە کار کەوتووە. سبحان الله. چەند کەسێک لە خزم و کەسوکار و هاوڕێکانم وتیان بۆ جیا نابیتەوە لێی، ئەمە خۆشەویستی قوربانییە، پیاوەکەی ساغە، عەیبی نییە، ڕێک و پێکە لێی جیا بێتەوە، ئەمە جەنازەیەکە لەگەڵ یاژی. دەفەرمێ وتیان جیا بەرە، وتم وەڵڵاهی جیا نابمەوە هەتا ئەو پیاوە یەکلا نەبێتەوە، نازانم زام چی بەسەرا دێ، چۆن جیا بمەوە، من خۆشم ویستووە، ڕێزی لێم گرتووە، ئێستا نەخۆش و داماو بووە، لێی جیا ببمەوە؟ 15 ساڵ پیاوەکەم لە نەخۆشخانە بێهۆش بوو، 15 ساڵ بە پاکی ژیام، خیانەتم نەکرد. ئافرەتی وایە 15 ڕۆژ، 15 مانگ بە پاکی لەگەڵ پیاوەکەیدا ناژی. بەڵێ، دەڵێ گەشتە ساڵی 74 وای بەسەرە هات، ئیتر ئەم مەسەلە ڕۆشت هەتاکو تەمەنی کچەکەم بۆ 19 ساڵ، باوکی 15 ساڵە بێهۆش. دەڵێ ئەسمای کچم وتی باوە گیان، حەز ئەکەم ئەم شەو لای باوکم لە نەخۆشخانە بمێنمەوە، 15 ساڵە باوکی بێهۆش. وتم ڕۆڵە گیان، پێویست ناکا. وتی بەخوا حەزم ئەم شەو لای بم. ئەڵێ شەو لای باوکم مامەوە بە تەنها، باوکشم ئاگای لە هیچ نییە، بێهۆشە. سورەتی بەقەرەم لە نزیکی باوکما خوێنا و خەوم پیاکەوت. کە خەوم پیاکەوت، لە خەومدا ڕووم گەش بووەوە، وتیان هەڵسە عیبادەت کە، شەو نوێژ کە، خوا نەخەوتووە. هەڵسام، دەستم کرد بە شەو نوێژکردن، زۆر لە خوای گەورە پاڕامەوە، سەیری باوکم دەکرد و دەگریام، بە گریانەوە دەموت خوایە گیان، ئەی ئەو خوایەی کە دوای 18 ساڵ لە نەخۆشی شیفای ئەیوب پێغەمبەرت دا سەلامی خوای لەسەر بێ، ئەی ئەو خوایەی کە یونس پێغەمبەرت سەلامی خوای لەسەر بێ لە ناو سکی حوت ڕزگار کرد، ئەی ئەو خوایەی بە گریانەوە سەیری باوکم دەکرد و دەپاڕامەوە لە خوای گەورە لە شەودا، ئەی ئەو خوایەی کە ئیبراهیم سەلامی خوای لەسەر بێ لە ئاگر و سووتان ڕزگار کرد، ئەی ئەو خوایەی کە موسا سەلامی خوای لەسەر بێ گەڕانەوە بۆ لای دایکی، خوایەش گیان شیفای باوکم بدە. بەدەم گریان و پاڕانەوە خەوم پیا کەوت. پارشێوە گوێم لە دەنگێکی زۆر کز بوو بانگی دەکردم، دەیوت تۆ کێی، لێرە چی دەکەی؟ تەماشام لاولام کرد، کەسم نەبینی. دووبارە بانگی کردمەوە، تۆ کێی، لێرە چی دەکەی؟ تەماشام کرد، باوکمە قسە دەکا، سەیری من دەکا، سبحان اللە، بەس بە کزی قسە دەکا. باوشم کرد بە باوکمدا بە گریان و بە ماچکردنەوە، باوکم پاڵێکی پێمەوە نا، وتی لاچۆ لە من دوور کەورە، تۆ مەحرەمی من نیت. سبحان اللە، ئیماندار ئاوایە. ئیماندار کاتێک کە بەنجەی گرێ و نەخۆشە قورئانە خوێنێ، ئیمان زەعیفیش گۆرانی ئەڵێ، قسەی بێمەعناکە لە کاتی بەنجە. تازە هۆشی هاتۆتەوە، ئەڵێ پاڵێکی پێمەوە نا، وتی تۆ مەحرەمی من نیت، لێم دوور کەوەرەوە، بۆ باوشم پیاکەی؟ وتم باوە گیان، من ئەسمای کچی تۆم. دکتۆرەکانە بانگ کرد لە خۆشیە، وتیان سبحان الله، پزیشکەکان هەمویان خڕبوون، خوای گەورە مردوویەکی زیندوو کردەوە، 95%ی مێشکی لە کار کەوتووە. بەڵێ، باوکی چاک بوو، ڕۆشت و ماڵ، دوایەوە خوای گەورە چەندەها مناڵیشی پێیان بەخشی. ئە ئەمە نمونەی قوربانیدان و وەفاداری ڕاستەقینەیە. ئە ئەمە چاوەڕێ نەکردنی دەستخۆشی ئافرەتە لە پیاوەکەی خۆی. ئەم خۆشەویستی ڕاستەقینەیە، ئەم قوربانی ڕاستەقینەیە، ئەم هەستکردنی بەختەوەریە لەناو ژن و مێردا ئەمڕۆ نەماوە، بۆیە گشتی فاشلە و ئیلا کەمێکیان نەبێت.